دوو حەدیث باس دەکەم لە کۆتاییە. یەکەمە ڕوو دەکەمە ئەو زاڵمانەی ئەو دز و گەندەڵانەی کە زەوی خەڵکی داگیرەکەن، خاڵۆیە، مامەیە، برایە. ئەوانە دزن، گەندەڵن، حەرامخۆر و زاڵمن، بەشی خوشکیان داگیر کردووە. خاڵۆیە، خوشکەزاکانی خوشکەکەی بێ مەحروم ئەکات. مامەیە، برازاکانی مەحروم دەکات لەگەڵ مناڵی خوشکەکەیدا. برایە، خوشکەکانی مەحروم کردووە. ڕوو دەکەمەوان دەڵێم ئاگادار بن لە ڕۆژی قیامەتە. پێغەمبەری خوا فەرمیێ صلی الله علیه وسلم نەڵێ ئەم عەرزە تاپۆی ئەمە تاپۆ نییە. مادەم هی باوکت بێت تاپۆ و غەیری تاپۆ هیچ فەرقێکی نییە. خۆ تاپۆ لە زمانی عوسمانیەکان ئەی پێش ئەوە پێش عوسمانیەکان ئەی باشە تاپۆ خۆ نەبوو کاتە چۆن عەرز تەوزیع کرا. بۆیە عەقڵ تۆزێک کۆکەرەوە لە خوا بترسە تاپۆ ماپۆ مەکە. مادەم هی باوکت بێ هەمووتانە، هی خوشک و براکانە. هەنێ خاڵۆ هەیە زۆر زاڵمن، هەنێ مامە هەیە زۆر زاڵمن، هەندێ برا هەیە زۆر زاڵم مستەمکارن. شەرم ناکەن ئێوە باسی گەندەڵی دەکەن، خۆتان گەندەڵ و دزن، عەرزی خەڵتان داگیر کردووە، هی خوشکی خۆتان و کچی خۆتان و نازانم کێ. بۆیە ئاگادار بن. پێغەمبەری خوا فەرمیێ صلی الله عليه وسلم من أخذ أرضا بغير حق كلف أن يحمل ترابها إلى المحشر. هەر کەسێک زەویەک داگیر کە حەقی خۆی نەبێ، حەقی خوشکەکەی داگیر کردووە، خوشکە زاکەی برازاکەی داگیری کردووە، ئافرەت بەشی نییە. خوا بەشی ئافرەتی داوە، تۆی زاڵم ئەڵێ ئافرەت بەشی نییە. بڕۆستەی قورئان کە بزانە ئافرەت بەشی هەیە بەشی نییە، بزانە خوشکەکەت بەشی هەیە بەشی نییە. هەر کەسێک زەویەک داگیر کە حەقی خۆی نەبێ لە ڕۆژی قیامەتە کاتێکە لە قەبرەکەی دەرەچێ ئەبی ئەو هەموو خۆڵەی کە داگیری کردووە، خۆڵی ئەو زەویە هەر هەمووی بخاتە بانشان و ملی بۆ قیامەت بکەوێتە ڕێ، بۆی لە ساحەی مەحشەرە ڕسوایی و زەلیلی ئەو ئینسانە دەرکەوێ. ئەها ئەم دزە ئەم هەموو زەوی لە دنیا دزی لە بانشان و ملیەتی. ئەبی هەڵی گریب کولیفە تەکلیفت لێ ئەکرێ و هیچ مەجالیتیان نییە. بەخوای گەورە ئەو دۆنمەی ئەو زەوی کە داگیری کردووە هی خوشکەکان و خوشکەزا و برازاکان تا سوێن بەخوا دانە بەدانەی خۆڵەکەی بێ لە ڕۆژی قیامەتە بانشان و ملت بێ. بۆ بکو زاوای جێبەڵە، قوڕەکەش بۆ تۆیە، تاوانەکەش بۆ تۆیە، سزاکەش بۆ تۆیە. بۆی ئاگادار بن. پێت خۆشە لە قیامەت بانشانت چۆڵ بێ.